دابەزە. تاوێ ڕاوەستە تا بگەڕێمەوە. شمشێر بۆ چییە خاوەن شکۆ؟ شمشێر شتێکە کە باو شۆڤاران و سیخۆڕان سەردەبڕن. مەبەستی ئێوە خۆ من نیم. مەگەر جگە لە من و تۆ کەسی دیکەش لێرە هەیە؟ بەڵام من بچووکی ڕۆمییەکان و حکوومەتی جەنابی دیۆکلیتیانوسم. تۆ دوژمنی خوداپەرستەکانی مەسیحی و خزمەتگوزاری قازانجی خۆتی. دیتم کە چۆن کیسەکانی زێڕت لە جولیوس وەردەگرت. شمشێرەکەت هەڵگرە و لە خۆت دیفاع کە. بەڵام من تا ئیستا فەرمانەکانی جەنابی ژولیوسم جێبەجێ کردووە. دەبێ ئێستاش بڵێ جەنابی ژولیوس بێت و ڕزگارت کات. نا، نا، بمبەخشە خاوەن شکۆ، من هەڵە بە هەڵەدا چووم. منیش وەکو ئێوە خوداپەرستم، ڕەحمم پێ بکە، ڕەحمم پێ بکە خاوەن شکۆ، تکایە. هەر ئەمە سەیرە کە خوداپەرستێکی جوولەکە بە جێگەی یارمەتی بە خوداپەرستانی مەسیحی دەبێتە ڕخزمەتکاری بتپەرستەکانی ڕوومی. هەستە و لە خۆت دیفاع کە. هەستە! نا، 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 بمبەخشە قوربان. من عومرێک بە ئێوە ڕۆمییەکان خزمەتم کردووە خاوەن شکۆ. ئێوە گەورەتر لەوەن کە پاداشی خزمەتکارانی خۆتان بەم چەشنە بدەنەوە. تکایە، تکاتان لێ دەکەم بمبەخشن. هەستە، ئەگینا ناچار دەبم بە بێ چەک بتنێرمە جەهەنەم. پەلە کە تا پەشیمان نەبوومەتەوە. نا، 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 من ناتوانم، ناتوانم لە بەرامبەری ئاغای خۆمدا شمشێر هەڵگرم. نا، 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 لە تاوانەکانم خۆش بن. من ببەخشە، من ببەخشە خاوەن شکۆ، من ببەخشە. من پیاوێکی بێچارەم، کەس و کارم چاوەڕوانی منن. بمبەخشن، بمبەخشن. خودا دەزانێ کە تا ئێستا چەند کەس لە خوداپەرستەکان بە دەستی تۆ دراونەتە دەستی بتپەرستانی ڕوومییەوە.